Episode 6. The Stalked. While Jim was ashore, the doctor now tells the story. سەنگەرەکە کاتێک جیم لە کەناراوەکەدا بوو، ئێستا دکتۆرەکە چیرۆکەکە دەگێڕێتەوە. It was about 1:30 when the two boats went ashore from the Hispaniola, and the captain, the squire, and I were talking in the cabin. Down came Hunter. نزیکەی یەکونی بوو کە دوو بەلەم لە هیسپانیۆلاوە ڕۆشتن بۆ کەناری دەریا و کاپتن و سکوایە و من لە کابینەکەدا قسەمان دەکرد. هەنتە هاتە خوارەوە. Who was one of the honest men, and he told us that Jim Hawkins had got into one of the boats and gone ashore with other men. We trusted him, but we were worried about his safety. کە یەکێک لە پیاوە ڕازگۆکان بوو و پێی وتین کە جیم هاوکنز ڕۆشتۆتە نێو یەکێک لە بەلەمەکانەوە و لەگەڵ پیاوەکانی تردا ڕۆشتۆتە کەناراوەکە. ئێمە متمانەمان پێکرد، بەڵام نیگەران بووین لە سەلامەتی. After a while, Hunter and I decided to take another rowing boat and go ashore in order to explore. The first two boats had gone far to the right, but Hunter and I came straight in the direction of the Stalked, which we had seen on the treasure map. There was a man waiting in each of the boats on the shore. They saw us, but did nothing. پاشکەمێک هەنتە و من بڕیارماندا بەلەمێکی سەوڵدار ببین و بچینە کەناری دەریا بۆی بگەڕێن. یەکەم دوو بەلەم بەلای ڕاستدا دوور ڕۆیشتبوون، بەڵام هەنتە و من ڕاست هاتین بە ئاراستەی سەنگەرێک کە لەسەر نەخشەی گەنجینەکە بینبوومان. پیاوێک چاوەڕوانی دەکرد لەسەر هەریەکە لە بەلەمەکان لەسەر کەناراوەکە. ئێمەیان بینی بەڵام هیچیان نەکرد. When we landed, I jumped out holding two loaded pistols and ran into the trees. I had not gone more than 100 yards when I came to an open area and saw the Stalked. کاتێک دابەزین بازمدایە خوارەوە و دوو دەمانچەی پڕم هەڵگرتبوو و ڕامکردە ناودارەکان. زیاتر لە 1000 یاردێک نەڕۆیشت بووم. کاتێک هاتم بۆ شوێنێکی کراوە و سەنگەرەکەم بینی. There was a little hill that had a fresh water spring coming out of it. A strong wooden house which was big enough to hold about 20 people had been built by this spring. Each wall had several holes in it so that muskets could be fired from inside. All around, a wide space had been cleared, and then the Stalked was completed by a tall fence. With its fresh water and strong walls, the Stalked would be the best place for us to stay. گردێکی بچووک هەبوو کە کانیەکی ئاوی شیرینی لێ دەهاتە دەرەوە، خانوویەکی دارینی بەهێز کە تا ئەو ئەندازەیە گەورە بوو کە 20 کەس بگرێت. لەلای ئەم کانێدا دروستکرا بوو، هەر دیوارێک چەند کوونێکی تێدا بوو بۆ ئەوەی بتوانرێت لە ناوەچەکی لێو بتەقێنرێت بە چوار دەوریدا. ڕووبەرێکی فراوان پاکرا بووە و ئینجا سەنگەرەکە لەلایەن پەرژینێکی بەرزەوە تەواوکرا بوو. بەبوونی ئاوە شیرینەکەی و دیوارە بەهێزەکانی سەنگەرەکە باشترین شوێن دەبوو بۆ ئێمە بۆ ئەوی بمێنینەوە. Suddenly, from across the island, there came the terrible cry of a dying man. I made my decision in a moment, ran toward the shore and jumped into the boat. لەناکاو لەناو دوورگەکەوە هاوارێکی ترسناکی مردنی پیاوێک هات. بڕیارماندا لە ساتێکدا ڕامکردە کەناراوەکە و خۆم هەڵدایە ناو بەلەمێک. We were soon on board the Hispaniola again, where everyone was frightened and worried. I told the captain my idea and we made a plan. We gave old Redruth 3 or 4 loaded muskets and left him on the ship to watch the 6 seamen that we didn't trust. Then we started filling the boat with supplies, gunpowder, musket, bags of biscuits, small barrels of meat and brandy, and of course, my medicine chest. بەخێرایی ڕۆشتینە سەر هیسپانیۆلا دووبارە، هەموو تورسا بوون و نیگەران بوون. بیرۆکەکەم بە کاپتن و تو پلانێکماندانا. 3 یاخود 4 تفەنگی پڕکراوماندایە ڕێدرۆسی پیر و لەسەر کەشتێکە جێمان هێشتین بۆ ئەوەی چاودێری ئەو 6 پیاوە بکات کە باوەڕمان پێ نەدەکردن. اینجا دەستمان کرد بە پڕکردنی بەلەمەکە بە شتومەک، بارود، چەک، کیسەی پسکیت، بەرمیلێکی بچووک لە گۆشت و براندی خواردنەوە و بە دڵنیاییەوە سندوقی دەرمانەکانم. As we rowed to the shore, one of the seamen much farther up the beach saw us and ran into the woods. We unloaded the supply and left Joyce, who was another honest man. کاتێک
کە سەوڵمان لێدا بۆ کەناری دەریاکە یەکێک لە پیاوە دەریایەکە زۆر لە دوورەوە لە سەرەوەی کەناراوەکە ئێمە بینی و ڕایکردە ناو دارستانەکە واتە دارەکان شتومەکەکانمان داگرت و جۆیسمان جێهێشت کە یەکێکی تر بوو لە پیاوە ڕازگۆکان. To look after the supplies, Hunter and I returned for the second load. The reason why we risked a second trip was that though the majority of the crew were on the island, not one of them had a gun. بۆ ئەوەی چاودێری شتومەکەکانمان بکات هەنتە و من گەڕاینەوە بۆ باری دووەم. هۆکاری ئەوەی کە خۆمان خستە مەترسیەوە لە گەشتی دووەماندا ئەوە بوو هەرچەندە زۆربەی تاقمەکە لەسەر دوورگەکە بوون کەسیان تفەنگیان پێ نەبوو. When we had unloaded after the second trip, Hunter and Joyce stayed ashore and I rowed as fast as I could back to the Hispaniola. Then the squire, Captain Smollett, Redruth, myself and one other sailor, Abraham Gray, climbed into the boat. کاتێک بارەکەمان داگر لە دوای گەشتی دووەم هەنتە و جۆیس لە کەناراوەکەمانەوە و من هەتا توانیم بە خێرایی سۆڵم لێدا بۆ دواوە بەرە و هیسپانیۆلا. ئەنجا سکوایە و کاپتن سمۆلیت و ڕێدروس و خۆم دەریاوانێکی تر ئەبراهام گرەی ڕۆشتینە ناو بەلەمەکە. This third trip was dangerous. There were too many men and we were also carrying another load of supplies. The sea had become rougher and several times some water came over the side of the boat. ئەم سێم گەشتە مەترسیدار بوو. پیاوانێکی زۆر هەبوون و هەروەها ئێمە بارێکی تری شتومەکمان هەڵگرت بوو. دەریاکە سەختتر بوو و چەند جارێک ئاو لەلاکانی بەلەمەکەوە هاتنە ناوەوە. Suddenly the captain said, "Look behind us, the gun." لە ناکاو کاپتن وتی تەماشای پشتەوەمان بکەن چەکەکە. The 5 men left on board were preparing for the fire cannon. We had forgotten all about this big powerful gun. 5 پیاو لەسەر کەشتێکە مابوونەوە ئامادەکاریان دەکرد بۆ تەقاندنی تۆپەکە. بە تەواوەتی ئەم چەکە گەورە و بەهێزەمان لەبیر چوو بوو. Israel was flint gunner, said Gray, with fear in his voice. بە ترسێکەوە لە دەنگیدا گرەی وتی ئیزرائیل تفەنگەوانی فلند بوو. Trelawney, who was the best of us with gun, loaded his musket. We stopped rowing, then he took aim and fired. Just at that moment, Israel's hand, who had been loading gun, bent down. The shot flew past him and hit one of the other men on the deck. Then we heard shouting from the ship and also from the shore, where we could now see the other pirates coming out of the woods. تریلەونی کە باشترینمان بوو لە چەکدا تفەنگەکەی پڕ کرد میلی هێنایەوە لە سەوڵ لێدان وەستان ئەنجا نیشانی گرت و تەقەی کرد هەر لەو کاتەدا ئیزرائیل هاندز کە خەریک بوو چەکەکەی پڕ دەکرد چەمایەوە فیشەکەکە بەسەریدا ڕۆشت و بەریەکێکی تر لە پیاوەکانی سەڕووی کەشتێکە کەوت ئەنجا گوێمان لە تەقەیەک بوو لە کەشتێکەوە و پاشان لە کەناراوەکەوە لێیۆ دەمانتوانی چەتەکانی تر ببینین کە لە ناو دارەکانەوە دەهاتنە دەرەوە. It was not long until a shot from the cannon fell right by our boat and she began to sink. Luckily, we were not far from the shore. As we walked through the waves and up on the beach, our poor boat and about half of our powder and supply lay under the water behind us. To make things worse, we could now hear shouting coming from the woods nearby. زۆر دوای ئەوە نەبوو تۆپێک تەقێنرا ڕێک لە لای بەلەمەکەماندا دای بە زەویدا و بەلەمەکە دەستی کرد بە نقمبوون. خۆشبەختانە زۆر لە کەناراوەکە دوور نەبووین کاتێک دەستمان کرد بە ڕێکردن بە ناو شەپۆلەکاندا و ڕۆشتینە سەرەوە بۆ کەناراوەکە بەلەمەدا ماوەکەمان نزیکەی نیو باروت و شتومەکەکانمان لە دووەمانەوە ژێر ئاوکەوتن. بۆ خراپتربوونی شتەکان لەو کاتەدا دەمانتوانی گوێمان لە دەنگی تەقەبێت لە ناو دارەکانی نزیکمانەوە. The first day in the socket. یەکەم ڕۆژ لە سەنگەرەکەدا. We ran as quickly as we could to the stockade. At every step, we could hear the pirates voices more loudly. Just as we reached the stockade, 7 men appeared out of the woods. The squire and I fired, and so did Hunter and Joyce from inside the log house. One of the mutineers fell to the ground, and the rest turned and ran into the trees. We went to look at the man who had fallen, and at that moment a shout came out of the tree and hit poor Tom Redruth. He cried out with pain, and we carried him bleeding
inside the wooden house. هەتا توانیمان بە خێرایی ڕۆشتین بەرەو سەنگەرەکە و لە هەر هەنگاوێکدا ئەمان توانی گوێمان زیاتر لە دەنگی بەرزی چەتەکان بێت. هەرکە گەشتینە سەنگەرەکە حەوت پیاو لە دارەکانەوە بەدیارکەوتن. سکوایە و من و هەروەها هەنتە و جۆیس لەناو خانوەدارەکەدا تەقەمان کرد. یەکێک لە هەڵگەڕاوەکان دای بە زەویدا و ئەوانی تر بەڕاکردن گەڕانەوە ناودارەکان. ویستمان سەیری پیاوە کەوتووەکە بکەین و لەو ساتەدا فیشەکێک لە ناودارەکانەوە هات و دای لە تۆمڕی درۆست. ویستمان سەیری پیاوە کەوتووەکە بکەین و لەو ساتەدا فیشەکێک لە ناودارەکانەوە هات و دای لە تۆمڕی درۆستی هەژار لە ئازاردا هاواری کرد و بە خوێن لێچوونەوە بۆ ناو خانوەدارەکە هەڵمان گرت. The squire fell down beside him and kissed his hand, crying like a child. Redruth was a good man and had always followed orders silently and well. سکوایە لە پاڵیدا کەوت و دەستی ماچ کرد و وەکو منداڵ دەگریا. ڕێدرۆس پیاوێکی باش بوو و هەمیشە بە بێدەنگی و باشی شوێنی فەرمانەکان دەکەوت. Not long after that, he closed his eyes and died. ماوەیەکی زۆر نەبوو دوای ئەوە چاوەکانی داخست و مرد. The captain, whose pockets were full of things he had taken from the ship, took out a flag and put it carefully over Tom's body. Then he put another on a tall tree branch high above. کاپتن کە گیرفانەکانی پڕ بوون لەو شتانەی کە لە کەشتێکە هێنابوونی، ئاڵایەکی دەرهێنا و بە وریایەوە دای بەسەر لاشەکەی تۆمدا. اینجا یەکێکی تری کرد بەسەر لقێکی بەرزی درەختەکەوە. Following that, he came to me and spoke quietly. Dr. Livesey, he said, how many weeks is it until Blandley will send a ship to look for us? دوای ئەوە هات بۆ لای من و بە سووکی قسەی کردووتی دکتۆر لیڤەسەی چەند هەفتە دەکات تاوەکو براندلی کەشتیەک دەنێرێت بۆ ئەوەی بە شوێنماندا بگەڕێت. I told him it would be months and not weeks. پێم وت کە چەند مانگێکی پێدەچێت نەک چەند هەفتەیەک. Well, sir, then it is very bad that we lost the second load of supplies. The food supplies are very limited, he replied. وەڵامی دامەوە باشە گەورم کەواتە زۆر خراپە کە پاری دووەمی شتەکانمان لەدەستدا. خواردنەکان زۆر سنووردارن هەر لەو کاتەدا. Just then, a loud roar, a cannonball landed inside the stockade. Perhaps they can see the flag from the ship, said the captain. We were safe enough inside, but the balls continued to fall throughout the evening. بە گرمەیەکی بەرز تۆپێکدایە ناو سەنگەرەکەدا کاپتن وتی ڕەنگە بتوانن ئاڵاکە لە کەشتێکەوە ببینن. لەناوە سەلامەت بووین بەڵام تۆپەکان بە درێژای شەوەکە بەردەوام بوو. The woods between us and the beach are probably safe, said the captain after several hours, and it will now be low tide. Our supplies shouldn't be underwater now. I need some volunteers to go and bring them back. دوای چەند سەعاتێک کاپتن وتی دارەکانی نێو ئێمە و کەناراوەکە ڕەنگە سەلامەتتر بێت و ئێستاش بە زووی داکشان ڕوودەدات. ناکرێت شتومەکەکانمان ئێستا لەژێر ئاودا بن. پێویستم بە هەندێک خۆبەخش هەیە بڕۆن و بیانهێننەوە. Gray and Hunter went quietly down to the shore, but they were too late. 4 or 5 of the mutineers were already there, loading our supplies onto one of their small boats. Silver was in the boat, and all the men now had muskets, which must have been kept secretly on the ship. گرێی و هەنتا بە بێدەنگی ڕۆشنە خوارەوە بۆ کەناراوەکە، بەڵام زۆر درەنگ بوون. 4 یاخود 5 هەڵگەڕاوە لەوێ بوون. شتومەکەکانی ئێمەیان باردەکردە ناو یەکێک لە بەلەمە بچووکەکانمان. سیلڤە لە ناو کەشتێکەدا بوو و هەموو پیاوەکان لەم کاتەدا تفەنگەکانیان پێبوو. دەبوو بەنهێنی لەسەر کەشتێکە هەڵیان گرتبوو بێت. There were now only 6 of us left, with food supplies to last us for only about 10 days. Redruth was dead. We did not know what had happened to Jim Hawkins. لە ئێستادا تەنها 6مان مابووینەوە. شتومەکی خۆراکمان بۆ نزیکەی دەڕۆژ پێبوو. ڕێدرۆس بردبوو. نەمان دەزانی چی بەسەر جیم هاکنزدا هاتبوو. Then suddenly there was a call from outside. ئەنجا لە ناکاو بانکردنێک لە دەرەوە هات. Doctor, Squire, Captain, cried a voice. دەنگەکە هاواری کرد. دکتۆر، سکوایە، کاپتن. And I ran to the door and saw Jim Hawkins clumping safely over the stockade fence. ڕام کرد بۆ لای دەرگاکە و جیم هاکنزم بینی بە سەلامەتی سەرکەوت بەسەر پەرژینی سەنگەرەکەدا.
join the others. Jim Hawkins continues the story. پەیوەندیم کرد بە ئەوانی ترەوە. جیم هاکنز بەردەوام دەبێت لەسەر چیرۆکەکە. As soon as Bingham saw the flag on the stockade, he stopped walking. Now, he said, when you see your friends, tell the squire or the doctor to come and see me. You know where to find me, up in the woods where you saw me today. Tell them there's a good reason why I am hiding. هەرکە بێنگەن ئاڵاکەی لەسەر سەنگەرەکە بینی لە ڕێکردن وەستا. وتی ئێستا کاتێک برادەرەکانت دەبینی بە سکوایە خود دکتۆرەکە بڵێ وەرن و بمبینن. دەزانیت لەکوێ ئەم دۆزیتەوە. لەسەرەوە لە ناو دارستانەکەدا لەو شوێنەی ئەمڕۆ منت بینی. پێیان بڵێ هۆکارێکی باش هەیە بۆیە خۆم دەشارمەوە. Good, I said. Can I go now? وتم باش ئەتوانم ئێستا بڕۆم؟ The cannon suddenly started firing again and we ran in different directions into the trees. Slowly I went down to the hill closer to the sea, and soon I could see the Hispaniola, and I could see the Rolly Roger, the black flag of piracy, flying from her mast. As I was going down toward the stockade, I saw a large white rock some distance farther along the beach. I thought that this might be the rock that Bingham had spoken about, and one day, if I needed a boat, I would know where to look. تۆپەکان لە ناکاو دەستیان کردەوە بە تەقە و بە ئاڕاستی جێجار ڕامان کردە ناو دارەکانەوە بە هێواشی ڕۆشتمە خوارەوەی گردەکە نزیکتر لە دەریاکەوە و بە زووی دەمتوانی هیسپانیۆلا ببینم و دەمتوانی جۆلی ڕۆجا ئاڵا ڕەشەکەی چەتەکان ببینم کە بەسەر داری ئاڵاکەوە دەشەکایەوە کە دەڕۆشتمە خوارەوە بەرەو سەنگەرەکە تاوێرێکی سپی گەورەم بینی لە مەودایەکی هێندەی دوورترەوە لە کەناراوەکە بیرم کردەوە کە ڕەنگە ئەو تاوێرە بێت کە بێنگەن قسەی لەبارەوە کرد کەوتی ئەگەر ڕۆژێک پێویستم بە بەلەمێک بوو بزانم کوێ بگەڕێم. There was a warm welcome for me at the stockade and I happily told them my story. Later that evening we buried old Tom Redruth in the sand and stood silently around him for a while. Then we ate some meat and drank some brandy. بەخێرهاتنێکی زۆر گەرمم هەبوو لە سەنگەرەکەدا و بە خۆشحاڵی و چیرۆکەکەم بۆ باسکردن. درەنگانێکی ئەو شەوە تۆم ڕێدرۆسی پیرمان ناش لە لمەکەدا و بە بێدەنگی بۆ ماوەیەک بە چواردەوریدا ڕاوەستاین. ئەنجا هەندێک گۆشتمان خوارد و هەندێک براندمان خواردەوە. The squire, the doctor, the captain discussed what to do. We had very little food, but it was decided that we would fight the pirates as best as we could. There were 15 of them now. 2 of those had been shot and hurt. To help us, on the other hand, there was also the rum the pirates were drinking. Though the pirates were half a mile away, we could hear them well, singing and shouting late into the night. سکوایە و دکتۆر و کاپتن و توێژێکیان کرد کە چی بکەین. خواردنێکی زۆر کەممان هەبوو. بەڵام بڕیاردرا بوو کە لەگەڵ چەتەکان بجەنگین بە باشترین شێوە تا دەتوانین. لە ئێستادا 15 بوون و دوان لەمانە فیشەک لێیاندا بوو ئازاریان پێگەشت بوو بۆ یارمەتی ئێمە لەلایەکی ترەوە ڕوومەکەش هەبوو کە چەتەکان خەریک بوون دەیان خواردەوە هەرچەندە چەتەکان نیومیلێک دوور بوون دەمانتوانی بە باشی گوێمان لێیان بێت گۆرانیان دەوت و هاواریان دەکرد تا درەنگانێکی شەو. I was very tired and then at last I got to sleep. I slept like a log. زۆر هیلاک بووم و کاتێک لە کۆتاییدا ڕۆشتم بخەوم وەک مردوو خەوتم. Silver's visit. سەردانەکەی سیلڤا. I was woken up by the sound of voices early the next morning. بەیانی زووی ڕۆژی دواتر لەلایەن دەنگی دەنگەدەنگێکەوە خەبەرکرامەوە. There is a white flag and I heard someone say it is Silver. گوێم لێ بوو کەسێک بووتی ئاڵایەکی سپی هەیە دیارە سیلڤەیە. There was a man with silver who shouted, Captain Silver, sir, wants to talk and make peace. پیاوێک لەگەڵ سیلڤەدا بوو هاواری کرد کاپتن سیلڤە گەورم ئەوێت قسە بکات و ئاشتی ببەستێت. I don't know him. Who's he? cried the captain, adding to himself. So it is Captain now, is it? کاپتن هاواری کرد بە ئاماژەی خۆی من نایناسم کێیە کەواتە ئەو کاپتنە ئێستا وایە. And now Long John answered, It is me. These poor men chose me to be the captain after you deserted the ship. We want to talk to you and agree something. و لەم کاتەدا لۆنگ جۆنگ وەڵامی دایەوە منم ئەو پیاوە هەژارانە منیان هەڵبژاردۆ بمە کاپتن دوای ئەوەی تۆ کەشتێکە جێهێشت
ئەمانەوێت قسەت لەگەڵدا بکەین و لەسەر شتێک ڕێکەوین. And then Silver came up close to the fence, threw over his crutch, and with a great effort managed to climb over. When he finally got near the log house, he sat down heavily on the sand. اینجا سیلڤە هاتە سەرەوە لە نزیک پەرژینەکەدا شەقەکەی فڕەدایە سەری و با هەوڵێکی زۆر توانی سەرکەوێت بەسەریدا. کاتێک لە کۆتاییدا نزیک کەوتەوە لە خانۆدارەکە بە قورسی دانیش لەسەر لمەکە. Well, Captain, he said, we want that treasure. You have got a map, haven't you? And we want it. If you give us the map and stop shooting poor seamen, I will give you a choice. You will help us to get the treasure, then you come with us on the ship, and I promise you will leave you somewhere safe ashore, or you can stay here. We will give you half of the supplies, and I promise I will tell the first ship we see to come and get you. وتی باشە کاپتن، ئێمە گەنجینەکەمان دەوێت. ئێوە نەخشەیەکتان لایەوانە؟ و ئێمە دەمانەوێت ئەگەر نەخشەکەمان بیتێ و بوەستن لە تەقەکردن لەو پیاوە دەریای هەژارانە، ئێمە هەڵبژاردەیەکتان دەدەینێ. ئێوە یارمەتی ئێمە دەدەن لە بەدەستهێنانی گەنجینەکەدا، ئینجا لەگەڵمان دێنە سەر کەشتێکە و بەڵێنتان پێدەدەم لە شوێنێکی کەناراوی سەلامەتدا بەجێتان بهێڵم. یاخۆت دەتوانن لێرە بمێننەوە. ئێمە نیوەی شتومەکەکانتان دەدەینێ و بەڵێنتان پێدەدەم کە بە یەکەم کەشتی بڵێم کە دەیبینن بێت و بتانبات. Now you will hear me, said the Captain Smollett. If you come here one by one without guns, I will put you all in irons and take you home to England for a fair trial. If you don't, you are beaten anyway. You can't find the treasure, you can't sail the ship, and you can't even fight us. Now off you go. Captain Smollett وتی ئێستا گوێم لێ بگرە. ئەگەر ئێوە یەک بە یەک بێنە ئێرە بەبێت فانک، هەمووتان کەلەپچە دەکەم و دەتان بەمەوە بۆ ئەنگلترا بۆ دادگایەکی عادلانە. ئەگەر وانەکەن بە هەر حاڵ دۆڕاون. ناتوانن گەنجینەکە بدۆزنەوە و ناتوانن کەشتێکە لێ بخڕن و تەنانەت ناتوانن لەگەڵماندا بجەنگن. ئێستا ملت بشکێنە. Long John Silver was red with anger. With much difficulty, he pulled himself along the ground to where his crutch lay. Then he stood up and spat in the spring. لۆنگ جۆنگ سیلڤە لە تووڕێدا سوور بوو بە ئاستەنگێکی زۆر خۆی ڕاکێشا بەسەر زەویەکەدا بۆ ئەو شوێنەی کەدا شەقەکەی لێکەوت بوو. ئەنجا هەستایە سەر پێ و کێشای بەناو کانیەکەدا. There, he cried. That's what I think of you. I'm going to destroy this old stockade, and those that die will be the lucky ones. هاواری کرد لەوێدا بەڕای من ئێوە هەڵەن. ئەم سەنگەرە کۆنەوێران دەکەم و ئەوانەی کە دەمرن لا بەبەختەکان دەبن. And swearing loudly, he moved away, pulled himself slowly over the fence, and was gone. بە گوێندانەوە و بە دەنگێکی بەرز دوور کەوتەوە، بە هێواشی خۆی بەسەر پەرژینەکەدا کێش کرد و ڕۆشت. The captain soon made sure that we all had muskets and told us where to stand. There were more of them than there were of us, but at last we had the stockade. کاپتن بە زووی خۆی دڵنیا کردەوە کە هەمومان چەکمان پێ و پێیوتین لەکوێ بوەستین. ئەوان زیاتر بوون لە ئێمە بەڵام بەلانی کەمەوە ئێمە سەنگەرەکەمان هەبوو. After an hour of waiting, a group of mutineers suddenly appeared from the woods on the north side and ran toward the fence. At the same time, shouts came from the woods to the other side. The squire and Grey fired again and again from inside the log house and hit the three men as they climbed over the fence. Two of them were shot dead and third ran away. But four more had got inside the fence, and then they were on us with pistols and swords. دوای ساعاتێک لە چاوەڕوانی کۆمەڵێک هەڵگەڕاوە لە ناکاو دەرکەوتن لە لای باکووری دارستانەکە و ڕایان کرد بەرەو پەرژینەکە. لە هەمان کادا فیشەک دەهات لە دارەکانەوە بۆ لاکەی تر. سکوای و گرەی لە سەریەکە لە ناوەوەی خانۆدارەکەەوە تەقیان دەکرد و دایان لە سێ پیا و کاتێک سەرکەوتن بەسەر پەرژینەکەدا. دوانیان کوژران و سێمیان هەڵهات. بەڵام چواری تریان هاتبوونە ناو پەرژینەکەەوە و ئینجا هاتنە سەرمان بە دەمانچە و شمشێرەوە. One of the pirates pulled his hand on Hunter's musket, pulled it through the hole in the stockade wall, and used it to hit Hunter
hard on the head. He fell to the floor and did not move. We picked up swords and ran out of the house to fight. I saw the doctor cut a man across the face, and Abraham Gray cut down another man who was coming to attack me. After a few minutes of terrible fighting, it was all over. We had won. 6 of their men lay dead or dying, and the rest had run away. یەکێک لە چەتەکان دەستی خستە سەر تفەنگەکەی هەنتە لە ناو کونی دیواری سەنگەرەکە و ڕایکێشا و بەکاری هێنا بۆ لێدانی سەری هەنتە بە سەختی. ناوبراو کەوتە سەر زەویەکە و نەجوڵا. شمشێریان هەڵگرت و ڕامان کردە دەرەوەی خانۆکە بۆ شارکردن. بینیم دکتۆر لە ناوچەوانی پیاوێکیدا و ئەبراهام گرەی لە پیاوێکیدا کە دەهات بۆ پەلەمەردانی من. دوای چەند خولەکێکی شارکردنی ترسناک هەموو شتێک کۆتایی پێهات. بردمانەوە 6 لە پیاوەکان بە مردووی یاخۆت خەریک بوون دەمردن کەوتبوون و ئەوانی تر هەڵهاتن. But when we went back to the longhouse, we saw that Hunter was lying on the floor. Joyce had been shot dead, and the squire was holding the captain, who was badly hurt. کاتێک کە گەڕاینەوە بۆ خانوەدارەکە بینیمان هەنتە لەسەر زەویەکە کەوتووە. جۆیس لێی درابوو مردبوو و سکوایە کاپتن ڕی ڕاگرتبوو کە بە خراپی ئازاری پێگەشتبوو.